لە بۆ شیرینێکەشم پاقلاوە دروستەکەم پاقلاوی بەجیز دروستەکەم نانی پاقلاوەم پێویستە حازرە لە مارکێتەکان هەیە بێگومان ئەمن لە بازاری ناوەندی فەرمانبەران هینایەتیم و هەروەها جیزەکەش بە هەمان شێوە نانی پاقلاوە جیز کەرەم پێویستە یاخود زبدە لەگەر کەمەک لە هێلی هاڕاوم پێویستە 1 لە بۆ 2 مراک شەکریشی تێکەم شەکرەکە بە ئارەزوی خۆت ئەتوانی تێ بکەی یاخود تینێکی بەڵام ئەم زۆر کەمی تێکەم و لەبەرەوەی شیلەشی کەم بەسەرداکەم دەمەوێت هەردووچی هەبیتن هەم شیلەکە هەبی هەمیش شەکرەکە هەبی ئێستا دەستەکەن بە دروستکردنی شیرینەکەمان بۆچی باسم کرد شیرینەکەم پاقلاوی بەجیز دروستەکەم ئەوڕۆ من شیلێ حازرم هەیە پێشتر حازرم کردیە ئەوە نانی پاقلاوەکەیە لێرەشەوە جیزم هەیە بە ئامێرە تایبەتەکەی فەکیر وردم کرد بەس نەمووی زۆر ورد بیت کە دەمەوێت هەندێک لە ناو پاقلاوەکەی دیاربی کەمەک شەکری لۆ زیادەکەم تقریبەی 2 مراک شەکر بەسە چکە نامەوێت زۆر شیرین بی و هەروەها هێلی هاڕاوم هەیە کەمەک لە هێلیشی تێکەین لێرەشەوە کەرەم هەیە یاخود زبدە تاواندیتمەوە حازرم کردیە ئەو جام دێین ئەو قاڵبەی کە پاقلاوەکەی لە ناودانین ئەمن ئەوڕۆ دەمەوێت پاقلاوی لە ناو ئەوی دروستکەم دەینم لەسەر نانەکەی لەسەر هەویرەکەی دانێم ئەوها بۆ شێوەیە لۆ ئەوەی لە ئەخیری زۆر نانی پاقلاوەکەی مادیم نەکا لە کاتی بڕین و قیاس وەرگرتنەکەی بەو شێوەیە ئەو جا تو ئەگەر قاپەکە چارگۆشە بۆ توانی بە چارگۆشەی بیبڕی ئەگەر خڕ بوو بە خڕی بیبڕی ئەوەی من خڕا بەو شێوەیە ئیبڕم لۆی دوای زۆر مادیم نەکا ئیزعاج نەبم پێی بەو شێوەیە ئێستا نانەکە قاڵبی خۆی وەرگرتیە ببینن بە خڕخڕ دەرچووە ئەو نانانە لەلایەکی دانێن دیارە زۆر بە جوانیش نەبڕیە ئەو پارچانش کە زیادە لێرە مایتەوە فڕی نادەین نامەوێت زۆر وەختی بەرنامەکەی بکوژم هەندێک بەسەری ئیپشانتانە دەم لێرانە قاڵبەکەم یەکەم جار چەورەکەم لۆی دوایی لە پاش برژانەکەی بە ئاسانی پاقلاوەکە لە ناو قاڵبەکەی خۆی بێتە دەرێ بە زبدەی چەوریەکەین بەو شێوەی دەینین دوونانی دانین ئەوەی کە زۆر گرینگە نانەکە ڕێک بە قیاسی قاڵبەکەی دەرچوو ئەوەی مهمە لێرانە ئەوەیە کە کەمەک شەکری تێکەینە سەرێ دانانی شەکرەکەی لۆ ئەوەیە نانی پاقلاوەکەی بە تەواوەتی برنج ببیتن ئەو پاقلانێک کە لە بازارە ئەیبینن زۆر بە تەواوەتی نانەکان لێکدری جیابوونەوە برند بووە هۆکارەکەی دانانی ئەو شەکری ئەگەر بێت شەکری دانەی بە تەواوەتی هەویرەکان بەسەر یەکدریەوە ئەنووسن ئەوها بەو شێوەی نانی یەکەم بەو شێوەی زبدەی بەسەرداکەی ئەو جا دوونانی دووەم کە دەینی ئەو جارەی بە پێچەوانەوە بە زبدەی جوان چەوریەکەی بەو شێوەی واتە هەر تەبەقەک لە نانەکەی کە دایەنەی تەبەقەی یەکەم بە پرۆشک کەرەکەیەکەی سەری تەبەقەی دووەم بە فلسەی لێدی بەو شێوەی دیسانەوە کەمەک شەکر بەڵام شەکرەکە دەبی کەمبی نابی زیادبی وەچی باسم کرد ئەو پارچانەی کە لێرەش زیادە فڕی نادەین دەینین بە پارچە دایەنێن بەو شێوەی بە پارچەی دایەنێن لۆی خەسارەی نەکەوی تێنانەکە بەو شێوەی بەردەوامە بین دیسانەوە هەمان شێوازی یەکەم دووبارەکەینەوە ئەو جەهەتاوەکو نیوەی زیاتری نانەکان دانین بەشێکی زۆر کەم هەرەگرین لە بۆ قاتی سەرێوەتە قاتی خوارێ دەبی نانەکە زیاتر بی لە قاتی سەری پاشەوەی کە نانەکانم دانا ئەو جا جیزەکان تێکەمە سەری و بەردەوامم دیسانەوە بە هەمان شێوە نانەکان زیادەکەم لە سەرێکی دانێم و دوایی بەو شێوەیە کە تو حەز لێ ئەیبڕی و لە ناو فڕنی دانێ خۆشەویستانی من پاقلاوەکەم بەو شێوەیە حازر بوو تەواو زۆر گەرمە ناوێرم دەستی لێ بدەم